شەهیدانی پەلامارەکەی 21 مانگی ڕابردوو تیرۆریستانی داعش بۆ سەر کەرکووک لە دوو مەراسیمی جیادا بە ئامادەبوونی کەسوکار و هاوڕێ و هاوسەنگەرانی و وەستا ڕەسوول فەرماندەی ژووری ئۆپەراسیۆنەکانی باشووری کەرکووک و لیوا هیوا عەبدوڵڵا و ژمارەیەک ئەفسەر پەردە لەسەر وێنەی 5 شەهیدی پێشمەرگە لادرا کە لەو ڕۆژەدا لە پێناو پاراستنی کەرکووک گیانی خۆیان بەخەت کرد. لچلی پولیک شهید دا کل رو برو بنوی تیرورستان دا لراجی بستو یکی مانگی رابر دو لپینا پرستنی کرکو خویم بخد کرد. لدو مراسیمی جیادا پرده لسروینی پینت شهید لادرا. امرو لچلوانی هر سه شهیدی قارمان شهید همن و شهید سلور و شهید شوانا که للیوای ستو سیل چوار چل روش لمو بر جانی خویم کرده قربانی و قلغان بو پرستنی شاری کرکو او روشی که اوان دەستەوێ خەلەک دوژمنە لە شەڕا بوون لە بەیانی سەعات چوارەوە تا چواری عەسر شەڕ لەسەر لیواکەیان هەبوو بە هیمەتی فەرماندە و پێشمەرگە قارەمانەکانی ئەو لیوایە و لیواکانی تری دەوروبەریشی توانیان سەنگەرەکانی بەرگری بپارێزن بەڵام بەداخەوە کە تەیارەیەکی نەناسراو لە سەعات چوارە هاتە سەر جەبهەکەیە بەهەڵا ڕەمی لە سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستان کرد و ئەمسێ قارەمانە جیانیان بوو بە قوربانی بوون بەو چرایی کە بۆ هەتا لە یادمان نەچن لە بۆ پاراستنی شاری کەرکووک و ئێمە دە جاری کەش ئەیڵێینەوە ببێ شەهیدەکانمان ببێ کەسوکاری شەهیدەکانمان ناتوانین ئەم مەسیرەی کە دەستمان پێداوە ببینە سەر مەسیر و کاروانی خەبات درێژە زۆری ماوە بێگومان کە دوشمن ئەوەندە زۆر بێ قوربانیشی دەوێ چونکە کورد ساڵانێکی درودرێژە لە پێناو پاراستنی خاکا لە پێناو پاراستنی شاری کەرکووکا لە پێناو بەدەستهێنانەوەی شاری کەرکووکی دابڕێنراوی بە زۆرە قوربانی داوە قوربانی دەبەخشێ ئەم سێ شەهیدە قارەمانانەش یەکێکن لە گرێدراوی ئەو مەسیر و کاروانەی کە بەبەردەوامی قوربانی داوە جارێکی کە سەری ڕێز بۆ گەورەی کە سوکاری هەر سێ شەهید دانوێنم و تێکڕای شەهیدانی کورد و کوردستان لە 21 دەی 2016 لە بندی ناوافل فرۆکەی هاوپەیمانان کاژمێر سەعات چواری دوای نیوەڕۆ بوو شەهید بوو نوێنە کاشوانەکە بەس بارد خۆم زانی وەکو فەرماندەی سریا ئەو وێنایان بۆ دروستکە بوو والله ليرو بسوسر خوش خوم اراستي كسوكاري هرسي شهيد كم دويت الروجيج لبخشيني رولا كانيان كسوكاري سربازي شهيدان شانازي بشهيد كانيان دكنو كلا ريگاي كي بيروز دا جاني خويان بخشي بنشتيمان بالنيش دوپاد دكنو على سر بازي شهيد كانيان بر دوام دبن من وكو باوك شهيد شوانا لخوا بزياد بي لريگاي كي بيروز دا شهيد بوا سپاس خوا كم كلا ريگاي كي خرابانا بوا دەستخۆشی لە یەک بە یەک فەوجەکەیان و لیواکەیان و ئامر فەوج و ئامر لیوایانش ئەەکەم بە تایبەتی کاکسۆران کە ئەم شتەی بۆیان کرد دەستی خۆش بێ و سپاسیەکەم فەشیمانش نیمان لەخوا بەزیاد بێ خوا ئەوە نەدای بە ئێمە ئیتر هیچ دەسەڵاتێک نییە لەخوا بەزیاد بێ لە ڕێگایەکی خراپان نەڕۆیش لە ڕێگایەکی پیرۆزان ڕۆیشتە ئێمە یەکەم شەهیدمان نییە چەندە شەهید دیکەمان بەخشووە بە خێراتنیشیگەرمدانەکەم بە خێر بەسەر سەربەرزم زۆر شکری ترم شەهید هێمن هێمن لە سەنگەرەکانی پێشەوە شەهید بووە شانازی پیوەگەین سەربەرزین بە شەهید بوونیەوە خۆمیش ئەو ڕۆژە لە 21 مانگ بریندار بووم دوای ئەوەی هات بۆ لای خۆم گەڕامەوە وتمان مەگەڕێرەوە وتی من هەڤاڵەکانم برادەرەکانم لە سەنگەرەکانن ئەبی هەر بگەڕێمەوە ساعاتێکی نەبێت ئیتر شەهید بەداخ سەربەرزین بە شەهید بنیشیەوە ئامادەین کەس و کار و بنەماڵەکەمانش ئامادەیە ئیستە و هەزار ساڵ و هەتا هەتایە هەچ کاتێکی شەی هەچ دشمنێک بێتە سەرخاکی کوردستان بە خۆمان و بنەماڵەکەمان و ئامادەین هەتا داواگوڵەپی خۆمانی شەڕ بکەین کاتێک لە بەرەبەیانی ڕۆژی 21 تشرینی یەکەم ژمارەیەک تیرۆریستی داعش دزایان کردا نێو کەرکووک و پەلاماری چەند دەستگایەکیاندا پێشمەرگە و ئاسایش و هاوڵاتیانی خۆبەخش لێیان هاتنە دەست و بەرپەرچی پەلامارەکەیان دایەوە و مەخابن ژمارەیەکیان شەهید و بریندار بوون لە چلەشیاندا کەسوکاری هاوڕێ و هاوسەنگەرەکانیان بەڵێنی بەردەوام بوون لە شکست پێهێنانی مەرامەکانی داعش دووپات دەکەنەوە هەوار فارس کەناڵی ئاسمانی کەرکووک